پارتی دیموکراتی کوردستان لیستینه کاندیدکانی بو هول بجاردی پرلمانی کوردستان آماده کرد و بریار به نزدیکانه پیشکشی کمیسیونی بکا بر پرسی حزب کر رای گاندو لیست کاندیدکانیان پیش کوتایو اگری گورانکاری تداه سرچاوی کی بالا لمکتبی سیاسی پارتی اشکرا کرد لیست پیش کوتای کاندیدکانیان بول بجاردی ام خله پرلمانی کوردستان آماده کرد به نزدیکانه پیشکشی کمیسیونی بالای سر بخو هول بجاردکان عراق کن و چی آماده کردنی لیست کاندیدکان لستوری امول قکان دایا پارێزگەکانی سلێمانی هەولێر دەهۆڵ ئەو سەرچاوەی خستووەتە ڕوو لیستەکە پێش کۆتاییە تاوەکو ئێستا مەکتەبی سیاسی حیزبەکەیان ڕەزامەندی کۆتایی لەسەر ناوی کاندیدەکان نەدا و ئەگەری هەیە گۆڕانکاری تێدا بکرێت واسی لەوەش کردووە پەسەندکردنی لیستی کۆتایی لە چەند ڕۆژی داهاتوودا بێ و بارە لە 15 تەموزی 2024 پێشکەشی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراقی دەکەن.